بەینتان باش، بەخێر بێن. بە ناوی زانکۆی سلێمانیەوە بەخێراتنتان دەکەین، سپاستان دەکەین بۆ ئامادەبوونتان. ئەمڕۆ دیارە ئێمە لێرە کۆبووینەتەوە بۆ ئەلانکردنی پرۆژەیەک کە زانکۆی سلێمانی ماوەی ساڵێکە زیاترە خەریکە، وەکو مژدەیەکیشە بۆ خوێندکارانی پۆلی شەش بۆ سەرتاسەری کوردستان کە توانێت لەم پرۆژەیە هاوبەش بێ. زانکۆی سلێمانی وەکو هەمیشە زانکۆی دایک دائما لە خەتواتی ئەوە بووە کە چۆن بتوانێت زانکۆی سلێمانی سەر ڕاوی کە لە ranking و لە بابەتەکانی کە دەستپێشخەر بێ، ئێستایش توانیویەتی لەم بابەتە کە فرسە یان با بڵێین کات فرسەیەک دۆزێتەوە بۆ خوێندکارانی پۆلی شەش کە بتوان هاوبەشن لەم پرۆژەیە. ئەم پرۆژەیە پرۆژەیەکە لەگەڵ دەستگای NCUK کە خۆی یەگرێتەوە لە 63 زانکۆی باوەڕپێکراوی جیهان، کە تەنها نەک لەگەڵ بریتانیایە، لەگەڵ بریتانیا، لەگەڵ ئایرلەندایە، لەگەڵ ئەمریکا، لەگەڵ چەند وڵاتی کە لەگەڵ قەتەر، لەگەڵ ئیمارات، لەگەڵ چەند وڵاتی کە کە زانکۆ ئاست بەرزەکانی تایە کە هاوبەشن لەم پرۆژەیە. ئەم پرۆژەیە جیاواز لەگەڵ پرۆژەکانی کەی زانکۆی سلێمانی دەرگای کە ئەکاتەوە بە ڕوویەکی کەوە ئەکاتەوە بۆ خوێندکارانی پۆلی شەش، لەسەر خواستی خۆی ئەتوانێت لێرە درێژە بە خوێندنی بە. درێژەدان بە خوێندن لەسەر بنەمای خواستە نەک لەسەر بنەمای دەرەجەیە. ئێمە وەکو زانکۆی سلێمانی توانیمانە ئەم فرسەتە بۆ خوێندکارانی کوردستان بەجێ بێنین کە بتوانین تەلەبەیەک تەنها پۆلی شەشی تەواو کردبێ، ئاستی زمانی ئینگلیزی لە ئاستێکی باشا بێت، نەک بڵێن زۆر باش، ئەتوانێت بەشدار بێ لەم پرۆژەیە. دوایە کە بەشدار بێ لەم پرۆژەیە، ئەم پرۆژەیە تقریبا سێ branch، 13 branch ی لە خۆ یەگرێ. ئەم 13 branch ە علاقەی بەو کولیاتانەوەیە کە ئەو خوێندکارە خواستی لەسەرە کە کۆلیجەکەی پێ تەواو کە. بەڵام ئێمە بۆ ئەم ساڵی خوێندن کە دەست پێکەین ئینشاءاللە لە زانکۆی سلێمانی، لەبەرەوەی خوێندکارانمان وەکو ئێوە زانن لە پۆلی شەشەوە یان ئەدەبیە یان علمیە، ئێمەش توانیمانە چڕی کەینەوە لە دوو branch ی سەرەکی، یەکیان لە ئاستی ئەندازیاریە کە زیاتر علمیەکان وەرەگرین، ئەوەی تریشیان لە ئاستی business ە کە ئەتوانین هەم خوێندکاری علمی هەم خوێندکاری ئەدەبی وەرگرین. دوای کە خوێندکار لێرە وەرەگیرێ لە زانکۆی سلێمانی، یەک ساڵ وەرەگرێ کە پێوترێ foundation year. ئەو ساڵی کە foundation year ە تەنها درێژکردنەوەی ئەو خوێندنەی کە لە ئیعدادی وەریگرتووە. خۆی ئەمە فرسەتێکی زۆر گەورەیە بۆ خوێندکارانمان، بۆ لەبەرەوەی کە وەکو خۆتان زان کۆلێژ لە هەموو وڵاتەکان 4 ساڵە. ئەم foundation year ە ساڵێکی ئەگەر بۆ نمەگە تەلەبەکە درێژە بە خوێندنی با لە بریتانیا، ساڵێکی خوێندنی بۆ گەڕێنێتەوە، وەکو وایە ئێمە ساڵێکی خوێندنی لە باتی لە وڵاتی بریتانیا وەرگێ لێرە وەرێگرێ. خۆتان ئەزانن وەرگرتنی فرسەتی خوێندن لە دەرەوەی وڵات بۆ بەتایبەتی بۆ ئێمە وەکو کەسانێک کە لەم وڵاتە ئەژین تۆزێ ئاسان نییە، لە ڕووی ڤیزەوە، لە ڕووی خەدەماتەوە، بەتایبەتی لە ڕووی کولفەیشەوە. بەڕاستی خۆتان ئەزانن کە تەلەبەیەک لەوێ وەرگیرێ، من حەزەکەم هەنێ ڕقمتان پێ بڵم کە لەوێ چۆن وەرگیرێ. تەلەبەیەک ئەگەر لەم سیستەمەی ئێمە لەو وڵاتە وەرگیرێ، ئەگەر تەلەبەکە international بێ وەکو تەلەبەکانی خۆمان، ئەبێ بەلای کەمەوە 15,000 بۆ 18,000 پاوەند بە. ئەگەر تەلەبەیەک خەڵکی وڵاتەکەی خۆیان بێ، 9000 پاوەنەیە. بە سپاسەوە بۆ سەرۆکایەتی زانکۆی سلێمانی، بۆ ئەنجومەنی زانکۆی سلێمانی کە توانیوێتی ئەم فرسەیە دابین کا بۆ خوێندکارانی خۆمان، لەو پارانە کەمتر ناو زانکۆی سلێمانی خوێنێ. ئەمە خۆی لە خۆی دەرفەتێکی زۆر زۆر گەورەیە کە ئەتوانن هەموو خوێندکارێک بەشدار بێتایە. دوایی کە ئەم foundation year ە دەست بەکارە بێ، دوای تەواوکردنی تەوان دوو کۆرسە، کۆرسی هەر کۆرسی 15 هەفتەیە، دوای تەواوبوونی کۆرسی یەکەم، دوای وەرگرتنی ئەو مەرجانی کە لە کۆرسی یەکەم تەواوێ، دەست بەجێ لە ڕێی تیمێکی بەڕێزەوە کە بەسپاسەوە بۆم بەڕێزانی کە لەگەڵمان، لە ڕێی ئەم تیمەوە ئێمە یەکسەر ئەتوانین لەگەڵ ئەو NCUK فرسەتی وەرگرتنی جامیعەکەی بۆ وەرگین. یعنی کەواتە تەلەبەکە لە کۆرسی دووەمە، هێشتا تەواو نەبووە لە foundation year، تقریبا قبولی وەرگرتووە لە زانکۆیەک. طبعا ئەبێ conditional بێ، اعتماد دەکات سەر کۆرسی دووەمە بێ تەواو بێ. طبعا ئەمە ئەم دەستگای NCUK ئێمە تەنها ئەومان نەکردووە، بەڵام هەر فرسەتێکە بۆ خوێندکارانی پۆلی شەش و هەروە فرسەتی کێمان دروست کردووە بۆ هەموو خوێندکارانی زانکۆکانی هەرێم بە کەرتی گشتیەوە بە کتابی، یعنی زانکۆ تایبەتەکان و زانکۆکانی هەرێمیش ئەتوانین لە ڕێی NCUK و لە ڕێی زانکۆی سلێمانی و زانکۆی دایک ئەتوانین فرسەتی بۆ بدۆزینەوە بۆ تەواوکردنی ماستەر. کاڵین بۆ ماستەر، یعنی تەلەبەیەک لە سنفی سێ بێ، لە هەر بەشێک بێ لە زانکۆکانی هەرێم، لە هەر بەشێک بێ لە پۆلی سێوە، پەیوەندی بک بە زانکۆی سلێمانی و ئێمە توانین لە ماوەی ساڵی چوارەمە کە لێرە بەردەوامێ، لە ساڵی چوارەمە توانین فرسەی وەرگرتنی ماستەری بۆ وەرگرین. یعنی کەواتە تەلەبەکە لای ئێمە لە زانکۆکانی هەرێم لە مانگی شەش یا بۆ مانگی حەوت تەواوە بێ، لە مانگی نۆ توانێت درێژە بە خوێندنی ماستەری بە. ئەمەش خۆی لە خۆی دەرگایەکی زۆر زۆر باشە کاتەوە بەڕاستی بۆ هەموو خوێندکارێک. لەگەڵ ئەمەیا بەڕاستی چەنەها فرسەی تر هەیە، بۆ نمونە ئێمە ئێستا توانیومانە وەکو زانکۆی سلێمانی چەنەها بەش بکەینەوە کە بەشی نادرە لەسەر ئاستی عێراقا تیای نییە بە double degree. بە double degree واتە کە دوو ساڵ لێرە بخوێنێ، دوو ساڵ لە دەرەوەی وڵات بخوێنێ. یعنی تەلەبەکە وەرەگرین لە پۆلی شەشەوە ئینشاڵڵا لەوە چ ئەگەر ئەمساڵ نەچێت بوار جێبەجێکردنەوە بە تەئکید لە ساڵی داهاتووە ڕواتە بوار جێبەجێکردنەوە. دوو ساڵ لێرە وەریەگرین بۆ دوو ساڵی داهاتووە توانێت لەو وڵاتەوە تەواو بکا. وە هەروەها دوو شتی کەمان هەیە ئەوەیە کە ئەتوانین ئێمە خوێندکار بە found دوای foundation year کە تەواوەکە ئەتوانین یەک دوو ساڵی کە وەکو basic ێک وەریگرین لێرە لە باتی ئەو زانکۆانەی کە لە دەرەوە ئەویش زیاتر لەبەر ناحیەی مادیەکەی کە تەلەبەکە ئەو مەسرەفە نەکا. یەعنی تەلەبەیەک ئێمە توانین بۆ دوو ساڵ بۆ سێ ساڵ لێرە ئیستزافەی کەین لێرە ساڵی چوارەم ئەڕواتەوە بۆ بریتانیا لەوێ تەواوەکە شەهادەی هەردوو جامیعەکە وەرەگرێ جامیعەی سلێمانی لەگەڵ ئەو جامیعەی کە لەوێ تەواوەکە. ئەمە ئیستفادەی لەگەڵ ئەوەیشە تەبعەن مەرجە لەسەریان لەناو عەقدەکەی تەسبیتمان کردووە مەرجە لەسەریان ئیقامەی عەمەلی بەنێ بۆ دوو ساڵ ئیشکردن یعنی ئەو بەڕێزەی کە تەواوەکە لەوێ ئەبێت دوو ساڵ ئیقامەی عەمەلی ئەنێ لە وڵاتی بریتانیا. تەبعەن ئەمە ئەم قسەی کە ئێمە بۆ وڵاتی بریتانیا بە تەئکید بۆ وڵاتەکانی کەیش بە هەمان شێوەیە. ئەو زانکۆیانەی کە لەگەڵمانن ئەتوانن لە ڕێی خۆتانەوە چێکی NCUK کەن 63 جامیعەی تیایە لە top university لە هەموو عالەم. خۆی لە خۆی ئەمە networking ی زۆر باش بۆ زانکۆی سلێمانی، reputation ێکی زۆر زۆر باشە بۆ زانکۆی سلێمانی کە ئێمە توانیومانە ناومان لەگەڵ 63 جامیعەی باوەڕپێکراوی عالەمیە هەبێ. فرسەیکە کە هەیە کە ئەمەیش نادرە لە لای ئێمە، بۆ نمونە خوێندکارێکمان هەبێ شەشی تەواو کردووە لە کۆلێجێکە، کۆلێجێکی تەواو کردووە، بەڵام لەوچە لەسەر حەزی خۆی نەبووە. خۆتان زان لێرە حەز دەوری نەبینیوە، زیاتر دەرەجە دەوری بینیوە لە پۆلی شەشە. ئێمە لێرە توانین ئەو فرسەتە بۆ ئەو بەڕێزەیش دابین کەین، یعنی ئەو بەڕێزەی کە تەخەروجی کردووە لە ئاراستەیەکە با بڵێن لە ئیتیجاهێک کە با بڵێن بۆ نمونە کۆلێجێکی تەواو کردووە، ئەو کۆلێجە لەسەر خواستی خۆی نەبووە، ئەتوانێت پەیوەندیمان پێوە بکا، بەس تەنها کە شادی شەشی هەبێ لەلای ئێمە دەوامەکە ئەتوانین بینێنین بۆ ئەو کۆلێجەی کە خۆی حەزیەتی. واتە سیستەمی ئێمە ئەوەی کە زانکۆی دایک بەردەستی کردووە بە خوێندکاران ئەوەیە لەسەر ئەساسی خواستی خۆیەتی، لەسەر ئەساسی حەزی تەلەبەکە خۆیەتی، نەک لەسەر ئەساسی دەرەجە. لای ئێمە دەرەجە مقیاس نییە، دەرەجە نابێتە پێوەرێک بۆ ئەوەی تەلەبەکە درێژە بە خوێندنی بە، حەزی تەلەبەکە خۆیەتی بە چ ئاراستەیەک هەیە. زۆر زۆر سپاستان ئەکەم، حەزەکەم کاتێکیش بین بۆ پرسیار ئەگەر هەتان بێت. دەستان خۆش. دکتۆر گۆران مەرناڵەش هەماهەنگییەک هەیە لە نێوان وەزارەتی خوێندنی باڵا و حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ وەزارەتی خوێندنی باڵای حکوومەتی عێراقی بۆی کە هەم خوێندکارانی هەرێمی کوردستان بچن لەوێ بخوێنن هەم خوێندکارانی ئەوانیش بێن. بە تایبەت ئێوە لە کۆلێژی ئەندازیاری ئەم دەرفەتە و ئاڵوگۆڕی کورسیەتان هەیە لەگەڵ حکوومەتی عێراقیە؟